سپاس بو کاگوران بنکی هنری کلتوری کوردی اوته کی یعنی برز د لاین کاک برز کاک سردار او بافر بس بالا امن حالات جام. لکل باي کي بي سر وشو نه رويش تف. احساس سرم بدس آگري كوي. و دلم لکل هر دروپ يكا دوري او. به همو گون شما لوت نه و بخاشي بوخ ما او. دني هن كارم حال دام جام. گوندي اكتر ام هپرونم پيه گام. گوندي گفت باش. او بني اي توش هوا تا با دوري مني شويا. بعض دكانش فروبالان هر لعاساتي ام جانيه بويا دلبن بويا دلبندانا برابدو بيستاو دهاتو من داد فره بس بس زور سپاس بو بنكي هنري كرتوري كردي و برز كاك سردار و تاري پارتي ديموكراتي كرسان لسول الان برز كاك دلسوز باب فرمي Ladies and gentlemen, thank you very much for all of you to come here for this special day for us as a kids. It's been 24 years since our city of Halabja been bombed by the Iraqi government, by Al-Baath government, which been attacked by the weapon of mass destruction. And today, exactly the same things happens in Syria, in all our cities of Syria, Al-Kamishli, all Arab cities and Kurdish cities. Exactly the same regime, exactly the Al-Baath party, which playing exactly the similar rules of Saddam Hussein's. It's been attacked by the government. Every day over 200 people getting killed. So far it's about over 10,000 Syrian people being killed, and it's exactly the similar things happening in Syria right now. I mean, it's exactly the similar weapon they are using right now. It's chemical weapons they're using against our kids, our Arab brothers in Syria, which is unacceptable. We have to raise our voice, our votes. We have to speak to the foreign community, the European community, the United Nations to be against all those dictatorship regime. Thank you. داويلة بردندكم ثقافات من بعربية لسوريا حزم هبو بعربي بلم بس واب زان زوركس احتمال عربي نزاني حزم هبو بانجليزي بلم زوس باسكم زور سپاسی که تو سوز کن. راستی که جگه خویتی امروز ما بنای همون آن زور سپاسی برای این برای زملا هنر و کلتوری خودی کن باید شما جوانان که کردی آنها. اما ایش برنامه یک منامه و راستی که زور بزور با خیراتن تانه کم راستی زحمت هنگ کشاب ویاد کنم امیاد اب شکومند. اگر هر برای یکشته کیه پیش نیاره که بتوانی بیله تو زور سپاسی کنو. اگر نه دزاین هندک تن لرگی دور و هاتون عزیت هنگ کشاب او. نیش ما خم. برای نیش آمه دوباره هیچ جا براستی امروزه ایت ریاد کنوه که کلا یادی هیچ کسی بمان نشه. ل هر لشونی که ام سرزمینه دین یادی حالا جای یادی که زمان ما روز برا بکر اگر تو دگل یادی کنوی. لیرو ایوی از زنگوی برای زمان اگرنه که ایم اوکو کاملا پیچیده. لیره لمان سیستر کاملا رکرایی کردی من دانا و دنایی کردش اکشن دری تو. تنها آمانش من آواه دتوانی یارمتی روان کردی بدین لام مشاره ول دوری بری امشاره. هیوادارم هر همون تان بدن من او بیانو یارمتی در من بن بوز دتوانی کار کنم با آزادانو با سبزانو با سرکوچانو برای آن دوست باشیم لعنت کنم. دو
زور سپاس نیست من خانی ولی این سرکوب تو بود. اگر برای سیفیت پیش نیاری که پیش تیمی بودی که کات فلاح کن. زور سپاس یه ملاقات کنم. زور وقتی روزشی گورو پیروز داد که دوینه هم کرد لیرا فتوانن وفای خویم بدونم برام برای وشی دانی که حالا زور شدی. من پیام با تو از اگر سر اول رقیب دن دیاره برادران و رقیب تو زیک کرد. سه چهار برده است ل پارلمانی بریتانیا مبادری وقت من کرد کنفرانسی که بنی از 100,000 دنگ دوکی وقت کنه و باک سانی که هم لجوج یعنی هم زیست بریتانیا نیه. دتوان بپی او لینکی دیاره برادران دستیار خود نازم معلوماتیم بده با باجو نازم شونه و هندسیه. اگر بیاد 100,000 دنگ بینی با توقیع سه کرد بیاد سه انگلیس بیاد سه برادر بیاد دوز ولام رزیدنتی بریتانی بی یعن جنسی بریتانی بی او که دینو سعیدی حالا بجا دبیت اشتیش رسمی لعنت پارلمانی بریتانیا اعترافی پیدا کرد. اوش اگر اعترافی کرد خود نازم بریتانیا خودش زور جوره دیگه این تا پارلمانی اروپاش او که پیمای زور آسانتر دوی بیوادارم انشالله مطمئن ایشی لیست بکن زیادتر بیخوین اونا که ورقه یک لمال دانیان خوب کنم که دیرانه کنیش دراف سیکنش ایشی سوی شب کن خوص پس در که ارژی بلی علا که ارژی هیه کلوستان ایشی گورمنت هیه لیست ویب سایت که میم پیم باشا دنگ بودن و توقعی لیست بکن روی تا بتوانی خوش آمو که وفای کم بودی میم درست پس والله ایت نازم بای شر جیانی نه لی جیان همو اوائل خواه شودمای ارادتا شهیدانه جبرویجی در باسمونا 24 سالیا شهید حلبچه املخوا و همو ملت کرد و همو ملت جیان پیروز دکن جبرگو اف کسانا ایروش مربون ریک وکرن ریا سرخوبونا کردستان و آزادیا کردستان و ام بهیوین گو دما پیش دما گلک خوش به و ام بیربینن او کسیمی کردیما ایک لی سوریا شهید کبن هر وقتی امزانم لیزاما رژیما بعث یا لسوریا عین و رژیمیه یا گل جم صدام حسین بو ام فرقیه نکارن تخن ارتا هر دیادش برویجی ام به هیده گو ام کرد هر دم ام بیک بن ام بدستک بن لسر یا سرخابون و آزادیا کردستان زور سپاس بکاک فلاح راستی که میشه که منم آو اگر برای هشتی که توانی بیلید و خیراتون تنها کم زحمت دکنه رگی دور و هاتون و خیلی بین سر سر و سر چاو ازیتان کشا با برز را گتی ام یاده یادی که مبارکی رمزی شید ما و قومی کرزبان نایشکین دانری توپی زمان نایشکین دانری توپی زمان کس نال کرد مردوه کس نال کرد مردوه کرد زندوه زندوا قد نانری آلا کمان زندوا قد نانری آلا کمان ولی می دیاو کی خسروی دیر کف ناریا را بردمان سیر کف ناریا را بردمان کس نل کرد مردوا کس نل کرد مردوا کرد زندوا زندوا قد نانری آلا کمان زندوا قد نانری آلا کمان ام ایرو خلک جالیا کردستان باشوری بچوک ام ایرو تفدم حاضر بونه البجار مانچستر صحابی کدلی جم کفری حلبچا ام تفد حاضر بونه بحمو کردی می سوری بو بیرانینا 24 سالیا کیمیا باران کرنی حلبچا و دقل حمو خلک میت کردستانی سپاس سسری وکو راوشکاری انجمنی سکریاتی چتی لاونی دموکراتی جهانی من امرو لره بجدارم بو یاد کردنوی 24 سالمین یادی چمیه بارانی حلبجا من پم موابو امرو روجی زور ناخوش بو کرد که توانی من وکو چن کومل گنزی گن خلکان شی رخراوی زماوری بتوانی ام یاد پیروز لره بکنیم لشاری مانچستر به وجودی چندین رخراوی ارگانیزیشنی حزبی و ارگانی خومالی و ارگانیتری زماوری پیم وایا امیادا دبیل
بیری هەموو کوردێک هەبێتن بۆی بتوانین زیاتر لەو ڕۆژەوە لەو یادەوە پەیام بە ملەتی خۆمان بدەین بتوانین زیاتر خزمەتی ملەتەکەی خۆمان بکەین بۆ ئایندەیەکی گەشتر و کوردستانێکی ئازادتر. سانیان کۆ بوتنەوە بۆ ئەوەی لێرە ئەو ڕۆژە کە هەرگیزە هەرگیز لە یادی ناکەین کە یادیی مەبارانکردنی هەڵەبجەی شەهید کە تێدا لەو ڕۆژە زیاتر لە 5000 کەس بوون بە قوربانی لە ئەنجامی وەسفی سیڤیلی ئەوەی کە کورد بوونا. دیارە ئەو ڕۆژە ئێمە لێرە کوردستانیان هەموو ساڵی کوردستانیان لە شارەکانی لە ماج سەر و لە چەند شاری کە کوردستانیان لە ژێرداری هەڵەبجە کۆ دەبنەوە بۆ ئەوەی پەیامی کوردستانیان بە خەڵکی بەریتانیا و بە خەڵکانی کە برێن بەڵێ ئێمە یادی هەڵەبجە دەکەینەوە، بەڵێ هەرگیز ئەو ڕۆژە قەت لەبیر ناکەین کە ئەو کارە ساتە بەسەر ملەتی کوردا هاتیا کە تێدا 5000 ژن و منداڵی کورد بوو بە قوربانی تێدا شەهید بوون. سەرەتا سەرخۆشی لە کەسوکاری شەهیدانی هەڵەبجە کەم لەم یادەدا 24 ساڵ لەمەوبەر لە 16 ساڵی 1988 شارێک بە پێوە خنکێندرا کۆمەڵێک شەهیدی بێتاوان 5000 کەس بەبوونی سێوی غازی شەهراوی خنکێندران. بەم یادەوە سەری ڕێز و نەوازش بۆ شەهیدان دانەوێنم. ئێمە لە ماچستەر وەکو ڕەوەندی کوردی لە ماچستەر هەموو ساڵێک بە تەواوی بیر و بۆچوونەکانەوە پارتە سیاسیەکانەوە کۆمەڵە کوردیەکانەوە کۆمەڵە هونەریەکانەوە ساڵانە لەێرە کۆبینەوانێ وەکو ڕێز لێنانێ بەرز ڕاگررتنێ یادکردنەوەیەکی ئەو شەهید لە سەر بەرزانە، هەرچەند ئەمە هیچ شتێک نییە لە ئاستی ئەو شەهیدانەیە چونکە ناتوانین قەرەبووی شەهید بەوە بکەینەوانە، بەڵام ئێمە وەکو وەفایەکی خۆمان وەکو سۆزێک ئامادەی خۆمان دەرەبرین چەند سەعاتی دین کە لە ئێراوەستین ئەمە کردومانە بە پیشە ساڵانە و بەردەوامی ژەبین لەسەری و لەم یادەیە ئەمەوێ ئەوە دووبارە بکەمەوانێ وەکو وەفایەک بۆ خوێنی شەهیدان پێویستە لەسەر سەرمان هەمومان یەکێتی وێگریزی تەبای ڕیزەکانی گەلەکەمان بپارێزین چونکە ئەمە تاکە مەرج و زامنی سەرکەوتنی گەلەکەمانە بە هیوای سەرکەوتن نەمری و سەربەرزی بۆ شەهیدان. سەری ڕێز و نەوازش جارێشکە بۆ شەهیدانی هەڵەبجە و ئەنفال و تەواوی شەهیدانی ڕێگەی ڕزگاری کورد و کوردستان دانەوێنم. بژی کورد، بژی کوردستان. My name is Tria. I've come to show some respect for people of Halabja for the 24th anniversary. It's really to show people of the world really that it is a genocide. It needs to be recognised as a genocide and it needs to stop and we need to sort of unite together. ئەمڕۆ لە یادی 24 ساڵی شمیابارانی شاری هەڵەبجە هاتون بۆ ڕێزێنان بۆ ئەو قوربانیانە کە جیانیان بەخشی و بە بێتاوان شەهید بوون، نەک وەک هەر هەڵەبجە و هەموو کورد لە هەر شوێنێک ئەژین کە ژیانیان بەخت کرد بەس تەنیا لە پێناوەوەی کە کورد بوون. ئێمە ژەم بۆ ڕێزێنانە کە هاتون لێرە بوەسین هیوادارم ئەم کۆبوونەوانە ببێتە جێگای یەکگرتنی کورد